هەتا ئەو کاتانی کە پێشمەرگە و یەزی پێشمەرگە لەو ناوچانە بوو پێشمەرگە توانی داعشتێک پشتێنێ پێشمەرگە توانی ئەمن و ئاسایشی ئەو ناوچە جێناکۆکانە بپارێزێ ئەوەتەی پێشمەرگەش لەو ناوچانە نییە ئەوەتا لەو ناوچانە دەیان کێشاوە داعش جارێکیکە زیندوو بۆتەوە و کاری خۆی ئەکا و بە شێوەیەکی فراوان لە هەموو ناوچەکانە بوونی هەیە لە پاڵ ئەوەش کە هێزی پێشمەرگە و هێزێکی بەشێکە لە سیستەمی عێراقی ئەگەر لەوێ بواە بەم شێوەیە لەو ناوچانە ئەم کێشە کۆمەڵایەتیانە ئەم کێشە سیاسیانەی ترسەری هەڵنادا و بەو شێوە فراوانش تەعریب لەو ناوچانە فراوان ئەبوو و دەستی پێنە ئەگەر و ئەوەی کە ئێستا لەو ناوچانە ئەکرێ بێگومان ئەوەیە کە هێزی پێشمەرگە لەو ناوچانە غیابە و یاساش لەو ناوچانە پێڕەو ناکرێت چونکە ئەگەر یاسا